کاکە تۆ ئەم ژنە نیوەی دینی بۆ بە پێبەخشیوی فقط ئیستەکمە لە نیسفە دین ئەرێ نیوەی دین لای ئەو نەبێ لەکوێ دەست دەکەوێ ئەم ژنە کلیلی ڕزقی تۆیە برا یوغنیهم الله من فضلێ ئەم ژنە شەخسیەت و کەسایەتی تۆیە ئازیزەکەم هن لیباسن لەکۆم پۆشاکن بۆ ئێوە ئێ پۆشاک جوان تەکا ئێ پۆشاک دەتپارێزێ لەگەر بەو سەرما ئەو ژنە گەورەترین خەیر و مەتاعیها بە نرخترین سامانی تۆیە لە دنیایە زی خێبەر سەیارەکەی کەوێ دڵی خورپەی پیادێ ئەگەر خێزانی کەوت کامیان گرانترن بۆ تۆ خێزانت سەرچاوەی بەختەوەری تۆیە من السەعادە المەرئە الصالحة تەراها فتعجبك بەختەوەری مرۆڤ لەوەدایە کە هاوسەرێکی باشی هەبێ ئەگەر پیاوە ژنی چاکی هەبێ گەر ژنە پیاوی چاکی هەبێ دڵخۆشی بکا هەر ئەوە ئەم ماڵی بۆ ڕاگرتووی ئەم مناڵانەی بۆ پەروەردە کردووی خزمەتت دەکا و خزمەتی ماڵ و مناڵ و میوانیشت دەکا تەنها ئەوەلی تەسکون و ئیلەیها کە دەروونت تەواو ئارامە ئەحەوێتەوە لای چێت هەیە ئەو پەیوەندی لەگەڵ ئەوە هەتە لەگەڵ باوکیشتانیتە لەگەڵ دایکیشتانیتە لەگەڵ هیچ مرۆڤێکی سەر ئەرزانیتە هەر ئەوە خوا لە ڕێوە مناڵی پێبەخشیوی زینەت الحەیات الدنیا جوانی دنیایە خۆگر بژمری دەبێتە سەدەقەت جارییە هەر لە ڕێی ئەوەیە فەجەعەلەهو نەسەبەن وەسیرا ئەم هەموو خزمەت چاکە